ئەوانەی کە وەعدمان پێدەن، ئەوانەی کە بەرپرسن لەم شارە، ئەوانەی کۆمپانیانە بەدەستەوەیە، هەرێکی چەند کۆمپانیا دیە، هەرێکی گڵابەیەک، یەک گڵابە هیچ نا، یەک گڵابە بۆ من بنێرێت، من ئەتوانم بە یەک ڕۆژ کۆتایی پێ بێنم. سڵاو لێ بێ، وەکو سەرپەرشتیاری تیمی خۆبەخشەکان ماوەی 20 ڕۆژە لەسەر ڕووباری سیروانن و نزیکەی 10 ڕۆژە کارەکەن بۆ گۆڕینی ڕێڕەوی ڕووباری سیروان، بۆچی نەتوانراوە تاوەکو ئێستا کارەکانی گۆڕینی ڕێڕەوەکە تەواو بێت؟ بەڵێ بەخێر بێن، ئێمە وەکو تیمی خۆبەخشی کەلار و ئەم گەڕەکە بەردەوام بین. ئێمە گرفتمان هەیە، گرفتمان یەک زۆری ئاوەگەیە، دویش گرفتمانەیە ڕۆژانە تێنە سەر ئیشەکانمان، کەمی ئالیات دەورە بینێ و ئێمە وەکو خۆبەخش بەردەوامین کە بەیانیان تێن ئەگە یەک ئالیاتیش بێ هەر ئیش خۆمانەکەین. ئیتر لای خەڵکی وایە ئەمە چی ئەم ئاوە نەبەسیا، هەنێ جار گرفتی ئالیاتمان هەیە. بۆ نمونە ئیمڕۆ وەعدریایە کە من دەگڵا بم بۆ بێرن دوانی مەڕۆ ئەم ئاوە بۆسم، لە دوای 13 تەلەفۆن من فڵان کەسم و من نام کێ و من نام کێ یەک گڵا بم بۆ هاتووە. ئەی من یەک گڵا بەچی پێ بکەم؟ بۆ یەکان ئەمانە گرفتن بۆ ئێمە و ئاوەکەش خودتان زان ئاستی ئاوەکە زۆرە، ئاستی ئاوەکە زۆرە. ئیمڕۆ مەسەلەن چەند 10 مەترێک ئەمێنێتەوە، ئەمانەیە بەیانی بیبەسین 10 مەترەکە بۆسە 25 بۆسە 30. ئەگەر ئالاتەکان زۆر بێ ئەوە ئەتوانین بە یەک ڕۆژ بیبەسین و بەربەستەکانش کشی قایم بکەین. باشە واتە ئێواران کە دە سەڵەگرن لە ئیشبانی دێنەوە ئاستی ئاوەکە زیادی کردووە ساترەکان ئاو بن. بەڵێ ئاستی ئاوەکە زیادی کردووە، ئاو بەربەستن خۆی بۆ خۆی کەمێ ناڕەحەتە، بە تایبەتی ئەو مەرحەلەی ئاخری کە ئەتەوێ قفڵی کەی، ئەوێ لەو کاتێ ئالەتەکان زۆر بن و گڵابە و شۆفڵ زۆر بێ بەردەستا بێت، دەبەرەوە بتوانێت قفڵی کەی. ئەگەر قفڵی نەکەی شەوێکی بەسەر هات، ئەگەر 10 مەتری مایە بایی تێنێ بۆسە 20 بۆسە 30. بۆ یەکانەمانەکشی گرفتە بۆ ئێمە. داواکەی نەوانەیە کە ئالاتیان هەیە، شۆفڵیان هەیە، ئەم چەند ڕۆژ ئێمە ئیشەکەین، یەک ڕۆژ بە تەواوەتی هاوکاریمان بکەین تا بتوانین ئەم ئاوە وشک بکەین و ژێر ئەو سەبانە بگەڕێین، بەشکەم بەڵکو ئەو خوای گەورە ئەو جنازە لێ بێتە ئەم باوک و دایک و ئەم خەڵک و ئەم بەرگری شارستانی و بە تایبەتی شاری کەلار هەر هەمووی لە ژێر بارێکی قورسدایە. باشە کاک عەلی، ئەگەر ئالیەتی زۆر هەبێ ئێوە توان بە یەک ڕۆژ هەمووی تەواو بکەن، وا چ داواکاریەکتان لەو خاوەن بارهەڵگرەکان و خێرخوازان هەیە؟ وەڵای من هەر بە بەرپرسەکان وتووە، هەنێک کەس وعدیان پێدا، بەڵام بەیانی تێمە سەر ئیشەکە ئالیاتەکانم کەمەکە زیاد ناکە. ئێ بێەکان ئێمەیش وەکو خۆبەخش هەر بەردەوامین، بە تایبەتی ئەگە ئالیاتیش نەبێت لەگەڵ خۆبەخشەکانە بە خاکەنازێک و بە گونێکیش بەریش خۆمانەکەین، هەریش خۆمانەکەین بەردەوامین. بۆیە داواکارین ئەوانەی کە وەعدمان پێدەن، ئەوانەی کە بەرپرسن لەم شارە، ئەوانەی کۆمپانیانە بەدەستەوەیە، هەرێکی چەند کۆمپانیا دیە، هەرێکی گڵابەیەک، یەک گڵابە هیچ نا، یەک گڵابە بۆ من بنێرێت، من ئەتوانم بە یەک ڕۆژ کۆتایی پێ بێنم، بە یەک ڕۆژ. بەڵام وەکو بەداخەوە هەر تەلەفۆنەکانم بۆ تێ من فڵان کەسم و من فڵان کەسم و دوای ئاخرەکەی هیچ دەرەچێ. و زۆر سوپاسی کۆمپانیای لایف سیتیەکەین، یەکی لەوانە کە زوو هات بە دەممانەوە، بەڕاستی جێگای سوپاسە و تەلەفۆنیشی کردە چیت پێویستە تا بۆت نێرین، بەڵام وەکو کات کەم وتی ئەگە ماوە بەیانی چیت پێویستی بۆ دەنێرین. و هەروەها کۆمپانیای مارینایش قسووری نەکردووە، تەلەفۆنم بۆ هاتووە وتی هەرچی پێویستە بێنە، هەرچی پێویستە بێنە. بەڵام وەکو خۆ دەزانی چەند کۆمپانیایەک لەم شارە هەیە، چەند بەرپرسێک لەم شارە، نابێ هەمووی بخەیتە سەر ئەستۆی یەک کەسەوە. باشە کاک عەلی، ئێوە 20 ڕۆژە بەردەوام لەسەر ڕووباری سیروانن، تاوەکو کەی بەردەوام ئەبن لێرە؟ وەڵای ئێمە ڕاستی بەردەوامیمان هەر هەیە وەکو خۆبەخشان، لەبەرئەوەی برادەرەکانم کە لەگەڵمە خۆبەخشانەکەن هاتیانە ڕاوماسین، ڕاوماسیەکەن، ئەڵێم بۆ ناچن ڕاو بکەن، خۆ جارێ هیچ چاوەڕێم ئاوە بەسین، جێ وەڵای دەستمان تێ ناچین. هاتیایە کرێکارە، ئەڵێم بۆ ناڕۆی ئیشکە، ئیشێ وەڵای تاقەت ئیشەکەمان نامێنێ کە گەنجەکان ئەم ئاوە خنکاوە، یا خۆم ئیشمەیە بەڵام وەکو مرتاح نیم بڕۆمە سەر ئیش تاکو ئەمە یەکلا ئەبێتەوە. بۆ یەکان یەکێ لە سەبەب ڕئیسەکان ئەم بەربەستم ئاوە بوەسین، بەڵکو ئەو خوا لێ بێتەوە ئیشەکانمان بۆ دەرکەوێت.